من هەڵەبجەم، من هەڵەبجەی ئازارم، برینم چارە ناکرێ، جاڕێم بە گوێی دنیا، باشەرم دایان بگرێ. دەزمەدەن لە زامانم، ئێستاش خوێنیان لێت کێ، وامەزانی ئارەزووم قەت لە بۆنی سێو ناشکێ. باری سێو قەت بار مەکەن، لە سێو بمکەم بێبەری، ئارەزووم لێ یشکاوە و دڵم ناچێتە سەری. چاوتە ڕووهەناسە سوار، مات و دڵتەنگم خەیلێ، وەختە لەرزم بڕێ و دەنگ ناکە عەبابەی لێ.